ئەما خانووی ژمارەدەیە لە شەقامی داونینگ لە لەندەن. ئێرە نووسینگەی سەرۆکوەزیرانی بەریتانیایە و بارەگای سەرەکی ئەنجومەنی وەزیرانە. جگە لە پاساوانەکان لاری بەرپرسی بەرگریە لە دژی مشکەکان. لاری ئەو پشیلەیەیە کە پۆستێکی باڵای حکومی هەیە. مشکگری فەرمیی نووسینگەی سەرۆکوەزیرانە و لە 2011ەوە کار دەکات. ئەو تاوەکو ئێستا پێنج سەرۆکوەزیرانی بینیوە و شەشەمیش لە ڕێگەیە. لاری فەرمانبەری حکومەتە. پێم وایە ئەو شەشەمی سەرۆکوەزیران دەبینێت و تەمەنی درێژە. ئەگەر سەیری پشیلەکانی پێش ئەو بکەن، هیچ پشیلەیەک هێندەی ئەو لەکاردا نەبووە. لاری لە 2007 وەکو پشیلەیەکی بێلانە لە لاکۆڵانێک لەدایک بووە. لە ساڵی 2011 لەلایەن دەیڤید کامیرۆن سەرۆکوەزیرانی پێشووی بەریتانیا هەڵگیراوەتەوە و ئەو پۆستەی پێدراوە. گۆڕینی سەرۆکوەزیران هیچ کاریگەریەک لە پۆستی لاری ناکات. پێش ئەو چەند پشیلەیەکی دیکە بەرپرسی گرتنی مشکەکانی خانووی ژمارە دەبوون. بەڵام هیچ کامیان بە فەرمی پۆستیان پێنەدرابوو. ئەگەر ڕۆژنامەوانان پیادە و وێنەگران بیانەوێت لێی نزیک ببنەوە و وێنەی بگرن، دڵیان ناشکێنێت و چەند جوڵەیەکی جوانیشیان بۆ دەکات. کاتێک بۆنێکی گەورە یان تایبەت هەبێت، پێی دەزانێت و دێتە دەرەوە. بە تایبەت ئەگەر سەرۆکێک یان کەسێکی گرنگ سەردانی نووسینگەکە بکات. لاری جارجارە ڕخنەی لێدەگیرێت بەوەی تەمبەڵە، زۆر دەخەوێت و جوڵەشی کەمە. مشکەکانیش بەدڵی خۆیان تەراتێن لە نووسینگەکەی سەرۆکوەزیران دەکەن. بۆیە بەلاری تەمبەڵیش بانگ دەکرێت. تێچووی خواردن، تەندروستی و مانەوەی لاری لە خەزێنەی حکوومەت ناڕوات، بەڵکو ستافی خانووی ژمارەدا لە جیرفانی خۆیان بۆی دابین دەکەن. ئەمە جگە لەدەیان پاکەت خواردن و دیاری هەفتانە لەلایەن خەڵکەوە بۆی دەنێردرێت. تەنیا ئەحمەد، رووداو.